ناخۆی شێلم. لەگەڵ هاتنی وەرزی زستان و ساردبوونی کەشوهەوا، شێلم خواستێکی زۆری لەسەر دروست دەبێت. بە دەگمەن لە وەرزی هاویندا شێلم بەسەر عەرەبانەوە دەبینرێت، بەڵام کەشوهەوا ساردی کرد، شێلم فرۆشەکان بازاڕیان گەرمە. شێلمەکەی من تایبەتمەندی خۆی هەیە، لەبەرئەوە تایبەتمەندی خۆی چیە من شێلمی پانەسێنم و دوای ئەوە من بە دۆشاو نایکەم بەس بە خورما ئەیکەم نە شەکری تێکەم و نە چایشی تێکەم یانی شتێکی تەبیعی و تەندروستیە و سێ بۆ سێ کاژمێر و نیو ئەیخەمە سەر ئاگرێکی کز بە دڵی خۆی بکوڵێ هەم شێلمەکە و هەم پاقلە جوانەکەیش لەمەوە پاقلەی کەرەمە شتێکی زۆر نازارە و سۆدەیشی تێ ناکەم هەر بە تەبیعی و بە فرێشی خۆی ئەیکەم و. هەڵمی گەرمی سەر عەرەبانەکانی شێلم تام و چێژەکەی لەگەڵ ساردی کەشوهەوا، هاوڵاتی ناچار دەکات چنگاڵ بەدەستەوە بگرێت و چەند قاژێک شێلم بخوات. بەتایبەتی بۆ سەرما لە کاتی باران بارینە لە کاتی بەفرە تۆ شێلم بخۆ گەرماتە بێتەوە ئەو شێلمانەشی بە تایبەتی بە خورما ئەکرێ ئاتام لەزەتێکی تایبەتی خۆی هەیە زۆر شتێکی چاکە بۆ سحەتی ئینسان بۆ گەرما دەستی خۆش بێ شێلمەکەی زۆر زۆر بە لەزەتە و من یەکێکم لەو کەسانێک کە هیوایەتم شێلمە. بانگ و هاواری شێلم فرۆشەکان لەگەڵ هەڵماوی شێلمەکانیان تێکەڵ دەبن، کڕیار ناچار دەکەن تام و چێژی شێلمی زستان تاقی بکاتەوە. پاقلە و شێلمی گەرم شێلم ناخۆی شێلم پاقلەی گەرم. خەڵکێ زۆر سەرسامە بەو بانگە وەڵا زۆر جار هەیە کە برای بەڕێز هاتە بۆ لام خەڵک هاتە بۆ لام و تێزی مامریا وەڵای دڵیشم ناوە بەس وا خۆش هاواری بۆ کەی هەر حەزەکەم بێم شتێکت لا بخۆم. شێلم دەوڵەمەندە بە ڤیتامین سی و ئی و جۆرەها ڤیتامینی تر، ئەم خۆراکە تەنها لە وەرزی زستاندا لە هەرێمی کوردستان خواستی لەسەرە، هەرچەندە بە خۆراکێکی کۆنی کوردەواری دادەنرێت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.